هاوڕێیانی هێژا، ئەم کاتەتان باش. من ئەم وێنەیەم لەسەر فەیسبووکەکەی کاک حەسەن، کاک حەسەنی قازی دی، زۆر سەرسام بووم پێی. کاک حەسەن میهرەبان بوو داوای لێ کردم گەر بکرێ من ڕای خۆم لەسەر ئەم وێنەیە بڵێم. لێرەدا هەوڵێم لە ئەوەندەی بە من بکرێ لایەنە جیاوازەکانی ئەم وێنەیە ڕۆشن دەکەمەوە. من ڕێبوار فەتاحم، بایەخی ژیانم زۆرتر بە لە بواری ڕۆشنبیریدایە. لە سێ لایەنەوە سەیری ئەم وێنەیە ئەکەم، یەکێکیان جۆری وێنەکە، ئەمە لایەنێکە بێت، لایەنێکی تری پێکهاتەی، دیارە مەبەستم لە پێکهاتە composition ە، مەبەستم لە جۆریش quality یە. ڕاستە ئەمە فۆتۆگرافە، بەڵام فۆتۆگراف بایەخی کلتوری و کۆمەڵایەتی زۆر گەورەیان هەیە لە ژیانی کۆمەڵگەی جیاوازدا. گەر سەیری quality یا جۆری ئەم وێنەیە بکەم، ئەمە وێنەیەکە کە کەسێک گرتوێتی، شارەزای وێنەگرتن بووە. گەر تێی بڕوانیت quality ئەم وێنەیە زۆر بەرزە، لەگەڵ ئەوەشا کە ڕەنگە 50 ساڵێک تەمەنی بێ. دیارە ئەم وێنەیە هەڵواسراوە، وەکو بە چوارچێوەکەی ئەیبینی بڕاوە، دیارە لە دیوارێک گیراوە یان خراوەتە چوارچێوەیەکەوە ڕووناکی لێی یاوە. ئەمان هەمووی کاریگەر بوون لەسەر ئەوەی کە کەمێک quality ئەم وێنەیە داببەزێ. لەگەڵ ئەوەشا کە ئەیبینی ئەم وێنەیە زۆر نایابانە لە چەپەوە بۆ ڕاست focus ە، لە خوارەوە بۆ سەرەوە focus ە. سەرباری ئەوەش وێنەیەکی sharp یا وێنەیەکی ڕووناکە. هەر بۆ سەلماندنی ئەو گفتم ئێستا تەنها focus ئەکەمە سەر دەموچاوی ئەم خانمە بە شکۆی پێشەوە کە دیارە پێگەیەکی کۆمەڵایەتی دیاریکراوی هەیە. لەگەڵ ئەوەشدا کە من تەنها یەک دەموچاوم جیا کردوێتەوە و گەورەشم کردو وێنەکە، هێشتا quality وێنەکە دانەبەزیوە. ئەمە تا ڕادەیەکەم گەیەنێتە ئەو باوەڕەی کە بڵێم ئەم وێنەیە زۆرتر پێدەچێ بە کامێرەیەکی ئەوەی کە پێڵێن medium format، medium format گیراوێ. ئەمیش فلمەکەی یان کە بە کوردی پێڵێن جامەکەی گەورەترە تاکو جامی وێنەیەکی کامێرەیەکی جیاواز. دیارە لێرە ناچمە وردەکاریەوە، چونکە بەڕاستی نامەوێ focus ی تۆکەکەم بگۆڕم. ئینجا ئێستا سەیری پێکهاتەی ئەم وێنەیە ئەکەم. دیارە من نەمبژاردووە، چەند کەس لێرە هەیە، بەڵام بە بۆچوونی خۆم هەر سەیری بکەم ئێستا نزیکەی 20 کەسێک لەوێ بن کە تەمەنی جیاوازن، جگە لەوە جەندەی جیاوازیشن، ژن و پیاویشی تێکەڵ کردووە. کۆکردنەوەی خەڵکێکی وا یا گروپێکی وا زۆر لە وێنەیەکە زۆر زەحمەتە. زۆربەمان کە کامانەوێ وێنەی کۆمەڵێک خەڵک بگرین، یەکەم ڕاز ڕیزیانەکەین، ئەڵێ ئەوە ڕیز بن. بەڵام دیارە وێنەیەک کە خەڵک ڕیز بوو بێ کۆمەڵێک گرفتی لەگەڵایە. یعنی ناڵێم قەت پێویست ناکە خەڵک ڕیز بکەن بۆ وێنە، بەڵام کۆمەڵێک گرفتی هەیە. یەکەم گرفتەوەیە کە نازانی لە کوێوە بچیتە ناو وێنەکەوە. دیارە هەموو وێنەیەک focal point ێکی هەیە یان خاڵێکی چوونە ژوورەوەی هەیە کاتوانی لەوێ بچیتە ژوورەوە و بەناو وێنەکە بگەڕێیت. ئەمە گرفتێکی گەورەیە. سەرباری ئەوەش کە خەڵک ئەم 20 کەس 30 کەس پێکەوە ڕیز بکەیت، کەسەکان زۆر بچووکە بن، مەگەر فۆرماتەکەی بگۆڕی بکەی بە فۆرماتێک کە ناناسرێتەوە، ئەوەش بەڕاستی بە کەڵک نایەت. اینجا ئێستا سەیری ڕیزبەندی ناوێنەکە ئەکەم کە ئەم فۆتۆگرافە شارەزایە چۆن توانیوێتی ڕیزبەندیان بکات. دیارە balance لە وێنە زۆر گرنگە کە وێنە بمانێ و نەمانەوێت واقع نییە. وێنە ئەتوانی بڵێ. دابڕینی واقیع یا abstract ە، ساتێکە لە ژیان کە جیامان کردۆتەوە و دامان بڕیوە و بۆ هەتا هەتایە ئەمێنێتەوە، لەگەڵ ئەوەشا کە ژیان خۆی ئەگۆڕێ، دیارە ئەمەش بایەخی تایبەتی خۆی هەیە. لەبەرئەوە وێنە پێویست ناکا زۆرتر لە واقیع بچێت، لەگەڵ واقیعەکە ئەناسێتەوە، بەڵام واقیع نییە وێنە. هەرچیەکی لێ بکەیت ڕووبەرێکی تەختە. دیارە ئەم ئەگەر سەیری بکەیت توانیوێتی تا ڕاددەیەکی زۆر balance بکات لە نێوان لای لای ڕاست و لای چەپی وێنەکە وەکو بەو هێڵە سەوزە جیام کردوونەتەوە. سەرباری ئەوەش ئەگەر ئەو شێوە ئەندازیاریە دابنێم کە ڕەنگە بە کوردی لەبزینەیی پێ بڵێن، بەڕاستی نازانم چی پێڵێن، سەیرەکەی زۆربەی کەسەکان یا زۆربەی دەموچاوەکان لە شێوە لەو شێوەیە کۆبوونەتەوە، ئەمەش دیارە گرنگێکی تایبەتی خۆی هەیە کە وا لێکا بزانی چۆن سەیری وێنەکە بکەیت. ئەگەر ئەو کەسانە پەرش و بڵاو بوونایەتەوە و نەکرایە نەچوونایەتە هیچ فرەیمێکەوە سەیری وێنەکە زەحمەتترە بوو. دیارە من ناڵێم وێنەگرەکە ئەم شێوە ئەم شێوە ئەندازیارەی لە ئەندێشا بووە کە وێنەکەی گرتووە، نەخێر بەڵکو سروشتی خۆی بووە، سروشتی لەبەر شارەزابوونی بە وێنەگرتن بۆ بە بەشێک لە سروشتی کە پێکهاتەیەک بۆ ئەو بۆ ئەو جۆرە لە وێنە بدۆزێتەوە. دیارە ئەتوانین بە شێوازی کەش سەیری ئەم وێنەیە بکەین، ئەگەر ئەگەر ئێستا شێوەیەکی ئەندازیاری دیکە دابنێم کە دیارە لێرە سێگۆشەیە لەگەڵ هێڵە سەوزەکەشم داناوەتەوە کە balance پیشانەیە لە بەینی ڕاست و چەپی وێنەکە. سەیرەکەیت زۆربەی دەموچاوەکان زۆربەی کەسەکان لە سێگۆشەکە جیان بۆتەوە، وەکو وتم ئەمەش ئاسانی ئەکات بۆ چاو کە بتوانێ بە وێنەکە بێت و بچێ. وەک وتم هەموو وێنەیەک پێویستی بەوەیە کە focal point ێکی هەبێ کە خاڵێک هەبێ لێی بچیتە ژوورەوە. بۆ ئەمە هیچ جیاوازیەکی وای نییە لەگەڵ نەخشەیەکدا کە تۆ سەیری نەخشەیەک ئەکەی بۆی بزانی بچی بۆ کوێ ئەبێ نووسرابێت یان ئەگەر گوگڵ بێت یا هەر شتێکی تر بێت لە ڕۆژگاری ئەمڕۆ پێ دەڵێ تۆ لێرایت ئەگەر نەزانی تۆ لە کوایت نازانی چۆن بۆ کوێ بچیت وێنەگرتن هەمان شتە جیاوازیەکی وای نییە. ئەم وێنەگرە ئەم خانمەی پێشەوە کە دیارە خانمێکی گەلێک بە هەیبەتە، بە بۆچوونی من پێگەیەکی کۆمەڵایەتی و کلتووری هەبووە لە ژیانی خەڵکا، لە ژیانی ئەو گوندە، لە ژیانی ئەو بنەماڵەیە کە هێناوێتیە پێشی پێشەوە، لەوانی تری جیا کردۆتەوە، کردووشێتی بە focal point ێک، بە خاڵێکی چوونە ژوورەوەی ناو وێنەکە، تۆ کە سەیری وێنەیە ئەکەیت، ئەم خانمە لە هەموویان زۆرتر سەرنجی ڕاکێشێ لەبەر کۆمەڵێک هۆکاری زۆر کە وێنەگرەکە شارەزایانە توانیوێتی بەدی بهێنێ، یەکێ لەوانە ئەم خانمە لە پێشی پێشەوەیە، هەموو لەشی بە دەرەوەیە، جوان دانیشتووە، سەیری دەستی کە چۆن دایناوە، هەیبەتێکی تایبەتی هەیە، ئەگەر سەیریشی بکەیت کەمێک بە وردتر بۆ دەرەکەوێت کە ئەم خانمە لەوانی تر بەتەمەنترە، دنیای زۆرتر دیوە، ڕەنگە هەموو ئەمانە پێکەوە پێگەیەکی کۆمەڵایەتی و کلتوری هەبێ بەم خانمە بە هەیبەتە کە دیارە بەڕاستی هەیبەتێکی تایبەتی تیایە. تەنانەت ئەتوانم بڵێم سەر و پێچەکەشی جیاوازە بۆ جۆرێکە سەری پێچاوە جیاوازە لە خانمەکانی دیکە. ئەمە هاوکاری کردووە کە تۆ بێ بە focal point ێک تۆ لێرەوە لە ڕووی ئەم خانمەوە چیتە ژوورەوە و وردە وردە بەناو وێنەکە دێت و چیت تاکو هەموو وێنەکە بینی. شتی دیکە لەم وێنەیە کە زۆر گرنگە بۆ نمونە balance ێکی یاوە لە نێوان بە وێنەگرە بە وێنەکە لە نێوان ئەم خان ئەم کچە بچکۆلە جوانە و ئەم خانمەی ئێرە. ڕاستە لە ڕووی باڵاوە. جیاوازن بەڵام پتێوەنتەیە کە سەیریەکە یەکە ڕاست جۆرێک لە بەڵەنسە بینیت کە ئەوەش دیارە جوانێکی کەی هەیە. ئەمجا هێناوێتی ئەوانی سەرەوەی خستۆتە نێوان ئەم دوو پایەوە کە ئەمەش پێ پێ وترێ بە زمانی وێنەگرتن frame inside the frame، کە چێوەیەکی لە ناو چێوە گەورەکە جێ کردۆتەوە. ئەوەش بایەخێکی یاوە بە وێنەکە، یانی ئەتوانی بڵێیت وێنەیەکی پچکۆلەی لە ناو وێنە گەورەکە پیشان ناویت کە ئەویش هەر سەرنج ڕاکێشە. شتی تر لەم وێنەیە کە من سەرنجی بەم دڵنیا نیم ئەم وێنەگرە لە سەرەوە ئایا سەرەوەی ئەم وێنەیە بڕاوە یان نەبڕاوە، بەڕاستی دڵنیا نیم. هەروەها دڵنیاش نیم ئایا لە لای ڕاستەوە وێنەکە بڕاوە یان نەبڕاوە، بەڵام کە سەیری کە سەیری وێن دیارە لای چەپەوە نەبڕاوە، بەڵام کە سەیری وێنەکە ئەکەم ئەم وێنەگرە بەڕاستی زانیوێتی بەڵەنسێ بکات لە نێوان چەپ و ڕاست. ئێستا کەمێک بەڵەنسی نییە چونکە لە تەنیش ئەم خانمەوە ئەم تۆزە space ە ئەمە کەمترە تا کۆن space ی لە تەنیش ئەم مناڵە جوانەوە هەیە. با سەیری بکەین. من ئەگەر بمگرتایە یان خۆ ڕەنگە ئەویش وای گرتبێ بەڵام خەڵک دەستکاری کردبێ کە بڕیوێتی خستێتەوە چێوەوە، ئەو چێوە مەیایە ئەو دەم ئەم space ەی لێرە هەیە یا ئەم بۆشایەی لێرە هەیە وەکو ئەم بۆشایە بوو کە لێرە هەیە کە ئەویش بەڵەنسێکی جوانتری هەیە بە وێنەکە. ئینجا ئێستا لە ڕووی کۆمەڵایەتیەوە سەیری ئەم وێنەیە ئەکەم، لە ڕووی کولتووری و کۆمەڵایەتیەوە ئەم وێنەیە وێنەیەکی زۆر بایەخە لەو ڕووەوە وەکو زۆربەی وێنەی تر کە ڕەنگە بەڕاستی ئێمە لە ژیانی کوردەواریە بایەخێکی وامان نەیاوە بە وێنە. دیارە کە حەسەن یەکێکە، کاک حەسەنی قازی یەکێکە لەوان لەو کەسانەی کە من چەند ساڵێکە دیارە لە شتەکانی ڕوانم لە نووسین و لە نووسین و لە وێنە و شتەکانی ڕوانم بایەخێکی تایبەتی بەم وێنانە هەیە کە زۆر وێنەی داناوە سەرگوزشتەکەی گێڕاوەتەوە. ئەمانە بایەخێکی زۆر گەورەی کۆمەڵایەتیان هەیە. هیوادارم زۆرترمان بتوانین وێنەی کورد کۆ بکەینەوە و بایەخی تایبەتی پێبین. ئەوەی لەم ڕۆوە بەڕاستی ئەیبینم من لە ڕووی کۆمەڵایەتی کولتووریەوە جارێ یەکە و ڕاست بەبێ ئەوەی کە پسڵەممەوە ئەم خانمەی پێشەوە کە پێشتریش وتم پێگەیەکی کۆمەڵایەتی و کلتوری تایبەتی هەیە لە نێوان ئەم بنەماڵەیە یان یان لەو گوندە یان لەو شارەدێیە دڵ نازانم ئەم ئەمە لە کوێ گیراوە دیارە ئەزام لە کوێ گیراوە بەڵام یانی نازانم باری کۆمەڵایەتی ئەو سەردەمە چۆن بووە. دیارە جلوبەرگی هەم خانمان و هەم پیاوەکە مناڵ و پیاوەکانیش لەو بڕوایم ئێستا بەو جۆرە نەماوە. ئەم وێنەیە توانیوێتی ژیانی ئەو سەردەمە تا ڕادەیەکی زۆر بهێنێتە ئەم سەردەمەی ئێستاوە. گەر ئەم گەرم وێنانە نەبوونایە ئەم جل و بەرگ و جۆرە خۆگۆڕین نامات. ئەوەی سەرنج ڕاکێشە بە تایبەتی سەروبەستی خانمەکانە کە زۆربەیان بەم جۆرە ئەگەر سەیری بکەیت زۆربەیان ئەمەشە تەنها خانمی پێشەوە نەبێت کە بە جۆرێکی تر هەندێکیان سەرچۆپیان سەرپۆشیان ناوە بە سەریان ئەمە یەکێکە ئەمە دوانە کوڕەکانیشم ڕەنگە ئێستا مناڵێکی وا نەبینی سەری بەستبێت دیارە لەو سەردەما سەری بەستووە ئەمەش مناڵەش لێرەوە سەرپۆشێکی یاوە بە سەریە تا مناڵە سەرپۆشی پێوە نییە. یەنی لە ڕووی کۆمەڵایەتیەوە سەیرەکەی بایەخێکی تایبەتی هەیە. یەک دیاردەی تریش زۆر سەرنجم ڕاکێشێ کە دیارە ئەم وێنەیە ئاوێنەی ژیانی کۆمەڵایەتی و کلتوری ئەو سەردەمە بووە، زۆربەی خانمەکان جۆرێک لە شەرمیان تیایە. سەیری ئەم خانمە بکە، سەیری کامێرەکە ناکات، سەیری سەر سەیری زەویەکە، ئەم خانمە هەروەها ئەم خانمەیان لە ژێرەوە سەیری کامێرەکە ئەکا، ئەمە سەیر ناکات، ئەم خانمە سەیر ناکات، ئەم خانمە سەیر ناکات، ئەم مناڵە سەیری زەوی ئەکات، ئەم مناڵە بچکۆلەیە چەند جوانە چاوی لە ژێرەوە سەیری کامێرەکە ئەکات، دیارە ئەوەش reflection ی ژیانی ئەو سەردەمەی ئەو ناوچەیە، پیاوەکانیش مەسەلەن سەر و پێچێکی جوانی پێوەیە. زۆر شتی کە هەیە کاکە کەسێک کۆمەڵناس بێت توانێ زۆرتری بخوێنێتەوە. شتێکی تریش کە سەرنجی ڕاکێشام ئەم جگە لەم خانمە بە شکۆی پێشەوە نەبێت وەکو وتم کە وێنەگرەکە زۆر شارەزایانە کردوێتی بە focal point ی وێنەکە ئەمە خێزە ئەمانە ئەمە بنەماڵەیەکی زۆر لاوە مەبەستم لە لاو چییە خانمەکان لاون لەبەرئەوەی ئەگەر سەیریان بکەی زۆر کەمیان مناڵێکی پێ گەورە بێ یا مناڵێکی لەگەڵایە گەورە بێ ئێستا من سەیری یەکێک و دوان و سیان و چوار ئەتوانم بیبینم کە من مناڵی وردیان پێ کە ئەو پیشانیە کە خێزان کامانە خێزانێکی لە سەرەتای پێکەوەنانی ژیاندان. من زۆر سوپاسی ئەوە ئەکەم کە گوێتان لە من گرت هیوادارم کەڵکتان لێ وەرگرتبێت خۆ ئەگەر ئێوەش وێنەیەکی مێژوویتان هەیە سەردەمانێک لەمەو پێش گیراوە دەتانەوێ من چاوێکی پێدا بخشێنم زۆر پێ خۆشحاڵم ئەتوان لە کۆمێنتەکانا بۆم بنووسن یا بۆم بنێرن من ڕێبوار فەتاحم کتێبێکشم هەیە بە ناوی Souls of the Street کە لە ئەمەزۆن هەیە ئەم ئەم کتێبە تایبەتە بە هونەری بە هونەر و فەلسەفەی فۆتۆگرافی. تاکو جارێکی داهاتوو هەر شاد و بەختەوەر بن.